سڵاوی خواتان لێبێت دایکان و باوکانی بەڕێز. کاتێک مناڵەکانمان دەنێرین بۆ قوتابخانە، هەرچی شتی باشە لە قوتابخانە فێرەکرێ، هەر لە ڕووی زانست و لە ڕووی پەروەردەیش بە هەمان شێوە. بەڵام هەندێک جار مناڵەکانمان، قوتابیەکانمان لە خۆیانەوە یاخود لە ڕووی چاولێکەریەوە هەندێک شت فێر دەبن باش نییە. یەک لەم خۆخراپانەی کە منداڵ هەندێک جار تووشێ بێت بردنی شتی هاوڕێکانیەتی، هەندێک جاریش وەرگرتنە بە ئەنقەست، هەندێک جار بردنیەتی بەبێ ئاگای هاوپۆل و هاوقوتابی و هاوڕێکەی کە ئاگای لێنێ لێی دێ بە دایدەنێ، هەندێک جاریش بە ئەنقەست لێی وەردەگێ لە تەمەنی چوار پۆلی چوار بەسەرەوە. جا بە کورتی ئاماژەیەکی پێ بکەم لە خزمەتانە بۆ ئەوەی بزانین منداڵەکەمان ئایا فێری شت بردن بووە بەبێ ئاگا لە پۆلی یەک و دوو سێ بەتایبەت، یان ناپێویستە چاودێری ئەو جانتایە بکەین کاتێک دێتەوە. بێگومان بێ ئەوەی مناڵەکەمان ئاگەی لێبی ئێمە چاودێری جانتاکەن، چونکە ئەگەر بزانین ڕۆژانە سەیری دەکرێ لەوانەیە شتێک ببا لە شوێنشتی دانێ. بەڵام گەر بەبێ ئاگایوی هەموو ڕۆژێک کە دێتەوە بەر لەوەی جانتاکەی خۆشی جارش کە سیر کاتەوە، دەبی تو زووتر سەیرێکی ناو جانتای بکەی لە هەر کاتێک لەم تەمەنەیە تەمەنی پۆلی یەک و دو سێ مەستەڕەیەکت بینی لە ناو جانتاکەی کە زانیت ئیخۆی نییە، یاخود قەڵەمی ڕەنگت دیت، یاخود قەڵەمی سەبوڕایان، هەر شتێکی لەو بابەتە کەشتی زۆر سادە و ساکارن، بەڵام نابێ لە ناو جانتایی مناڵەکەمە هەبێ گەر ئیخۆی نەبێ. ئەو کاتە بەڵگەیەکە لەسەرەوەی کە زیاتر گومان لەوە دەکرێت لە هاوپۆلەکەی بردبێتی بێەوەی ئاگادار بێ. بۆیە کاتێک شتێکی وا دەبینین دەبێت بەدواداچوون بکرێت، هەوڵ دەی لەگەڵ مناڵەکەت ئاماژگاری بکە، یاخود لە ڕێی توێژەری قوتابخانەکە ئاگادارکەیتەوە کە زیاتر چاوی لە منداڵەکە بێ، مەحاوەلە و هەوڵی خۆی بدا تاوەکو فێر نەبێ و بەردەوام نەبێت لە شت بردن. ئەمە لە پۆلی یەک و دوو سێ کە دەگرینە پۆلی چوار تاوەکو نۆ، لەوانەیە کاتێک سەیری جانتای منداڵەکەت بکەی شتیتری لە نابدۆزیەوە. مەرجیش نییە ئیلا بردبێتی بێپرسی هاوڕێکەی، هەندێک جار بە ئەنقەز وەریانگرتی و گۆڕیتیانەوە. بۆ نمونە هەندێک جار لەم تەمەنەیە گەر سەیری جانتاکەی کەی بێ ئەوەی ئاگای لێبی پاکەتێکی لە ناو ببینەوە، جگارە خواردن فێر بووە لە ڕێگا یانخود لە هەر ڕێگایشتر، هەندێک جار بەتایبەت لە تەمەنی پۆلی هەفت و هەشت و نۆ چک و چکڕ مۆبایلێکی بدۆزیەوە کە ئی خۆت نەبێ مۆبایلەکە، ئایا لەکوێ هینا و هەندێک جار سیم کارتە. ئەم شتانە لەوانەیە تەوقع بکرێ هەموو لە ناو جانتا بینبیندرێت. بۆیە تکا دەکەم جانتا بە چاوێکی گرنگۆ سیر بکرێ شوێنێکە بۆ شاردنەوەی شتەکانی قوتابیان. هەندێک جاریش کاتێک سەیری جانتا دەکەین لەوانە شتی تر ببین نەزانین چییە. بۆ نمونە ئەوە زۆربەی زۆرمان ئەوەی کەمێک شارەزایێ بیری بۆ هەردێک بچی یاخود فلاش میمۆرێک، بەڵام لە ڕاستیدا ئەمە جگارەیە، جگارەی ئەلیکترۆنیە، لەوانەیە قوتابی لە هەر ڕێگایەکەوە فێر بووی پەنای بوو بە بیکێشێ. هەندێک جار شتی تر لەوانەیە نەزانی چییە، بە کەمی وەرمەگر و فڕێدەی نابزانە بەدووادا چونەش لە کولانە شتێکی زۆر لەوەش خراپتری تێدابین کە دەیکێشێ، لەوانەیە زۆر لەوەش خراپتر بێ. بۆیە تکا دەکەم ئاگاداری جانتای مناڵەکانتان بن، ڕۆژانە هەوڵ دەن سەیرێکی ناو جانتای بکەن، بزانن جانتاکە خۆی چی شتێک ئیخۆیەتی، پاشان کە سەیری یەکێ بزان شتێکی نوێی تێدای ئیخۆی نییە بەدواداچوونی بۆ بکەن، تاوکو بەر لەوەی بەردەوام بێت لە شت بردن و شت وەرگرتن ڕێی لێ بگیرێ. بە هیوای سەرکەوتنی هەموو لایەک سوپاس.